بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. برا ئازیزەکانم، لە دەرسی تەفسیرەکەمانە لە سوورەتی البقرە گەیشتینەتە ئاەتی 75. لەگەڵمانا بن انشاءاللە. با مامۆستا یوسف بۆمانی بخوێنێتەوە و پاشان هەندێک ڕوونکردنەوە تەفسیری لەسەر دەین انشاءاللە، گەر خوای پەروەردگار یارمەتیمان بدات. فەرموو مامۆستا یوسف گیان. أعوذ بالله من الشيطان الرجيم. أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونه من بعد ما عقلوه وهم يعلمون. وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا، وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم، أفلا تعقلون؟ أولا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون. ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني وإن هم إلا يظنون. فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا، فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون. وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة، قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده، أم تقولون على الله ما لا تعلمون. فلا من كسب سيئة وأحاطت به خطيئته فأولئك أصحاب النار هم فيها خالدون. الذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون. وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون. بارك الله فيكم وجزای خێرتان باتون مامۆستا. برا ئازیزەکانم، دوای باسی بەسەرهاتی بەقەرەکە و هەندێک ئامۆژگاری خوای پەروەردگار بۆ مسلمانان و بەنی ئیسرائیل، پاشان خوای تەعالا فەرمێ: أفتطمعون أن يؤمنوا لكم، ئایا ئێوە ئەی ئیمانداران بەتەما و ئومێدەوارن کە جوولەکە ئیمان و باوەڕ بهێنن بە ئاینەکەی ئێوە؟ طبعا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەگەڵ کۆمەڵێ لە سەحابەیان زۆر سوور بوون لەسەر ئەوەی کە جوولەکە باوەڕ بێنن، چونکە وا تەسەوریانە کرد کە ئەمان و ئەوان هەردوویان ئەهلی کتابن، شایستەترین کەس کە ئیمان بێنێ جوولەکەیە، لەبەرئەوەی ئەوان زۆر نزیکن لە مسلمانانەوە. و وەکو بڵێ خاڵی هاوبەش زۆرە لە بینە، بەڵام سبحان الله خوای پەروەردگار شتەکە بە پێچوانەوە ئینەکە ڕوونەکاتەوە. ئەفەرمێ وقد كان فريق منهم، يعني من أهل الكتاب، وقد كان فريق منهم يسمعون كلام الله. دەستەیەک لە ئەوان، یعنی کۆمەڵێک لە ئەوان لە شارەزاکانیان، مەبەست لێرە علەمای جوولەکە، کەلامی خوایان ئەبیست و قسەی خوایان ئەبیست کە تەوراتە. یعنی لەوە و دوا چیان نەکرد؟ يسمعون كلام الله ثم يحرفونه. سبحان الله، ئەمجا ڕۆیشتن دەستکاریان نەکرد، من بعد ما عقلوه، دوای ئەوەی کە بە جوانی لێی تێگەیشتن دەستکاریان نەکرد، وهم يعلمون، و چاکیش ئەیانزانی کە ئەوەی ئەیکەن دەستکاریکردنی فەرمایشتی خوای پەروەردگارە. خوا پەنامان بدە. یعنی تر ئومێدی چیتان هەیە بە ئەمانە؟ ئەمانە وا بوون لەگەڵ کتێبەکەی خۆیانەوان، ئیتر ئێواتانەوێت ئیمان بە ئێوە بێنن؟ مستحیلە. وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا. یعنی کۆمەڵێک لە جوولەکەکانی مەدینە هەر کاتێک بگەیشتایان بە ئیمانداران ئەیانوت ئێوە ئێمە ئیمانمان هێنا، بووینە مسلمان. وإذا خلا بعضهم إلى بعض، ئەگەر بگەیشتایانە تۆ یەکتری، قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم أفلا تعقلون. یعنی کاتێک ئەگەیشتنەوە یەکتری و لەناو یەکتریا کۆ ئەبوونەوە، بە تایبەت لەگەڵ زانا دڵڕەقەکانیانە، ئەیانوت ئەوە ئێوە بۆ شتانێک بۆ مسلمانان، بۆ محەممەد و هاوڕێکانی باسەکەن لە تەوراتە. یعنی ئەوان هاتن مەسەلەن معلوماتی تەوراتیان بە پێغەمبەر ئەدا صلی الله عليه وسلم، تاوەکو بیکەنە بەڵگە بەسەرتانەوە، لیحاجوکم به عند ربکم. ئایا ئێوە هەتاکەی عقل نابن؟ یعنی بە یەکتریان ئەوت، بە تایبەتی ئەوانەی کە نزیکی ئیمانداران ئەبنەوە، یعنی تاکەی عقلی خۆتان ژیری خۆتان ناخەنە کار. جا خوای تعالی فەرمێ ئەوەلا يعلمون أن الله يعلم ما يسرون أولا يعلمون، ئایا نازانن کە خوای تعالی يعلم ما يسرون وما يعلنون؟ یعنی ئەوان وایان نەزانی خوای تعالی ئاگادار نییە لەو شتانە. خوای تعالی ئاگادارە لە هەموو پەنهانی و لە هەموو ئەوەشی کە ئاشکرایەکەن، ئەوەی کە بە پەنهانی ئەیڵێن و ئەیکەن و ئەوەشی کە ئاشکرایەکەن خوای تعالی ئاگادارە لە گفتار و لە کردار و تەنانەت لە نیەتی ناو دڵیشیان. ومنهم أميون، ئەمجا خوای تعالی باسی ئەوە کە کەوا لە ناو جوولەکەیە، هەروەها لە ناو جوولەکەدا کەسانێکن نەخوێنەوارن، نەزانن، شارەزاییەکی وایان نییە لە تەوراتە. ومنهم أميون لا يعلمون الكتاب، شارەزایەکی زۆریان لە تەورات نییە إلا ئەمانی، یعنی شارەزایەکی زۆریان لە تەورات نییە تەنها ئەوە نەوێ کە وەکو هیوا و ئارەزووی خۆیان، وەکو خەیاڵاتی خۆیان، کە ئەیانوت مەسەلەن ترسی ڕۆژی قیامەتتان نەبێ، چونکە باوباپیرانمان هەموو پێغەمبەر بوون، جا ئەوان لای خوای تەعالا تکامان بۆ کەن، ئیتر هەر گوناحێکەکەن کێشە نییە، خوا لێمان خۆشە بێ. وإنهم إلا يظنون، ئەوەی کە ئەوان ئەیڵێن و ئەوان کە ئاواتەخوازین تەنها گومان و خەیاڵە، لەوە زیاتر هیچی تر نییە. فويل للذين يكتبون الكتاب بأيديهم، وەیل بۆ ئەو کەسانەی کە، یعنی وەیل مەبەست لێرە غەزەبی خوایە، تووڕەیی خوایە، یان دۆڵێکە لە دۆڵەکانی جەهەنم، بۆ ئەو کەسانەی کە دەستکاری پەیام و بەرنامەی خوای پەروەردگار ئەکەن. بەشێکی زۆر طبعا لە جوولەکەکان خۆشەویستەکانم لەبارەی بەرامبەر بە تەماحی دنیا، بەرامبەر بە پارەی دنیا، یان بەرامبەر بە ئەو مەنسەب و پلە و پایانە بۆ ئەوەی لە دەستی نەدەن، ئەهاتن دەستکاری کتابەکەی خۆیان نەکرد پێش پێغەمبەری خوای صلی الله علیه وسلم و لە دوای پێغەمبەری خوای صلی الله علیه وسلم. جا خوای تعالی ئەفەرمێ فویل للذین یکتبون الكتاب بأیدیهم ثم یقولون هذا من عند الله. ئەم جایانوت ئەمە لەلایەن خواوەیە. طبعا ئەمڕۆ هەمان دەرد لەناو مسلمانانیشە پەیا بووە، خەڵکێکی زۆر بە ناوی دینی خواوە فتوا ئەدات و. ئەڵێ ئەمە لەلایەن خواوە حەڵاڵ حەرامەکە و حەرامیش حەڵاڵەکە. و ئازایی ئەمڕۆ ئەوەی ئازانن چییە لە ناو خەڵکە، لە ناو ئەوانەی کە جیلی تازەی مەلا، یعنی تازە پێگەیشتوەکان، ئازا ئەوەیە کە شت لەسەر خەڵک حەرامەکە. مع العلم زانایانمان وتویانە بە پێچەوانەوە، وتویانە ئازا ئەو کەسەیە کە ڕێگا ئاسانەکا بۆ خەڵکی، کە دەرگاکان ئەکاتەوە بۆ خەڵکی. بەڵام ئەمڕۆ ئازا ئەوەیە کە ئەگەر ڕێ لە کون و خوشبینێکە شتێک بدۆزێتەوە بڵێەوە خەڵک بڵێەوە حرامە، ئەمە مەکەن، ئەمە ڕیبا. جا ئەم ڕیبا، ئەم وشەی ڕیبا ئەمە نەخۆش دێتە سەر زمان، وایان بە خەڵک کردووە خەڵک تااقەتی کاسبی نەماوە، بازاڕەکان هەمووی شەلەل بووە بەهۆی ئەوە هەموو شتێ ڕیبایە. یعنی ناتوانی هیچ معاملەیەک بکەیت ئللا چەکوشی ڕیباوە بان سەر تۆ وەستاوە، لە هەر دەقەیەکە لەوانەیە باتە تەق سەر تا بڵێ ئەوەی کردە تا ئیسە ڕیبایە. هەمووی لەوە خراپترە کە زینا لەگەڵ دایکتا بکەیت. پەنامان بە. لیشتروا به ثمنا قلیلا، ئەیانەوێت بەهۆی ئەوەوە، یعنی بەهۆی ئەو دەستکاریانەوە تاوەکو نرخێکی کەمی دنیایان دەستکەوێت. خۆشەویستەکانم ئەگەر هەر هەموو دنیات دەستکەوێت بەڵام تۆ ڕەزامەندی خوا لەدەست بدەیت و بەهەشت لەدەست بدەیت و بخریتە ئاگری جەهەنەمەوە هیچ قیمەتی نییە، هەر نرخێکی قەلیلە. یعنی وا نەزانی نرخی کاتی خوا فەرمێ لیەشتەڕوا به ثمنا قلیلا، ئەگەر ثەمەنەکەت بەرز بێ ئاساییە. یعنی لەیرە مەبەست لە عینەکە ثەمەنی قەلیل مەبەست ئەوەیە کە یعنی هەر نرخێ بێ، هەر بەهایەک بێ لە بەرامبەر بەهەشتا هەر کەمە کە تۆ بەهەشت لە دەست بدەیت ئەگەر هەموو دنیایش بێ. فویل لهم مما كتبت أيديهم، دووبارە خوای تعالی جەخت دەکاتەوە کەوا وەیل و سزای سەخت بۆ کێ؟ بۆ ئەوانەیە کە دەستکاری ئاەتەکانی خوا ئەکەن و خۆیان بەدەستی خۆیان ئەینووسنەوە، ئەڵێن ئەمە لەلایەن خواوەیە. فویل لهم مما كتبت أيديهم وویل لهم مما يكسبون، و ئەوەیشی کە دەستیان ئەکەوێ ئەو نرخەی هەر نرخێکەیە، هەر نرخێک چەنێ گەورەیە. ئیتر طبعا براینە نرخ و مەرج نییە پارەیە وەریگری، جاری وایە مەنسەبێکە دەستت کەوێ. ئێبرایان ئێستا نابینن مەلا هەیە دینی خۆی ئەفرۆشێ لەبەر خاطر ئەوەی کەوا ڕەزامەندی دەسڵاتداران بەدەست بێنێ. وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة. طبعا جوولەکە یان وت ئێمە چەند گوناهبار بین هەر تەنها چەند ڕۆژێکی ژمێر، یعنی وەکو بڵێ معدودە، یعنی ژمێرراو، تەنها چەند ڕۆژێکی ژمێرراو نەبێ لە دۆزەخا نامێنینەوە. مەبەستیان طبعا ئەزانی لەو ئەیام معدودە چییە؟ ئەخر مەبەستیان چییە؟ مەبەستیان بۆچی ئەو چەند ڕۆژە؟ بۆچی ناڵێن یەکسەر چینە بەهەشت؟ ئەڵێن قەزیان ئەو ڕۆژانەیە وا عجلەکان وا گۆرەکەکان پەرست، قەزیان ئەوەیە. ها موسا عەلەیهی سەلام ڕۆیشت بۆ لیقای خوای پەروەردگار، مانگێکی پێچوو، یعنی قەرار مانگێک بوو، هەتا مانگی ئەوان سەبریان گرت، کە لە مانگەکە تێپەڕی کرد ئیتر تەحەمولیان نەبا و ئەو بوو دەستیان کردە گوێرەکە پەرستن. ئەڵێن 7 ڕۆژ گوێرەکەیان پەرستووە بەنی ئیسرائیل، ئەڵێن ئەو 7 ڕۆژە نەبێ ئەگینا ئێمە ناڕۆین جەهەنەمەوە. جا خوای تعالی فەرمێ قل اتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده. ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێیان بڵێ باشە ئێوە هیچ پەیمانێکتان لە خوا وەرگرتووە کەوا تەنها ئەوەنە ڕۆژ لە بچنە جەهەنمە و تەواو؟ یعنی هیچ پەیمانێکتان لە خوا وەرگرتوو؟ خۆ ئەگەر پەیمانتان وەرگرتبێ، ئەگەر خوا پەیمانی دابێ، خۆ خوای تعالی پەیمانی خۆی ناشکێنێ، وانێ؟ فلن يخلف الله وعده أم تقولون على الله ما لا تعلمون، یان لەوانەیە لە خۆتانەوە قسەیەک شتێک بێ بناغە بە دەمی خواوە طبعا هەڵواسن، لەوانەیە ئەوە بێ مەوزوعەکە. جا خوای تعالی وەڵامە داتەوە لە ئایەتی 81 فەرمێ بەلا من كسب سيئة وأحاطت به خطيئته. بەڵێ طبعا ئەمە وەڵامە بۆ ئەوان، ئەو لافەی کە ئێوە لێدەن کەوا چەند ڕۆژێک لە ئاگری جەهەنما ئەمێن و ئەوانە وانییە، هەرگیز وانییە، بەڵکو هەر کەسێ ئەگەر کوفر و تاوان ئەنجام بدا، شیرک و تاوان ئەنجام بدا و خراپە و تاوانەکانیشی ئیحاطەی پێ بکا، یعنی گەمارۆی بدا، یعنی مەقسەد ئەوەیە کەوا ئەمەنە زۆر بێت تەوبەی لێ نەکا، هەر کەڵکی کا لەسەر یەکتری، تا وەکو چۆن خانوویەک هەر بەرزیکەی تۆ لە عینێکی بێ ئەساس هەر بەرزیەکەی تا لە یەک ناکای ڕمێتە ملتە. ئا بەو شێوە فأولئک أصحاب النار هم فيها خالدون، بێگومان ئەوانە یاوەری ئاگری دۆزەخن، یعنی ئەصحابی ئاگری جەهەنەمن، یعنی بە هەتاتایی تیا ئەمێننەوە. ئیتر با خۆشیان بە کوڕی پێغەمبەران بزانن. ئەوانیان لەبەرەوەی ئێمە ئەولادی پێغەمبەرانین، بەنی ئیسرائیلی، بۆیە خوای تەعالا عقوبەمان نادا. طبعا لەو دەرس و عیبرەتانەی کە لەم ئاەتانی پێشوو وەرەگیرێ ئەوەیە کە ئەبێ ئینسانی مسلمان زۆر زۆر خۆی بپارێزێ لە فتوا، زۆر زۆر بەنا یعنی خۆی بپارێزێ بەناوی خواوە قسە نەکا، درۆ بەدەمی خواوە نەکا، چونکە درۆکردن بە دەمی خواوە حەڵاڵ حەرامکردن و حەرام حەڵاڵکردن زۆر خەتەرە بەڕێزان، زۆر خەتەرە، ئەبێ ئاگامان لێی بێ و ئەبێ ئێمەیش ئاگادار بین، جگە لەوەی کە خۆمان بپارێزین ئاگاداری ئەو کەسانە بین کە بە ناوی خواوە قساکەن. یعنی چونکە ئەویش بەچی ئەکرێ؟ تۆ زۆر جار تەوژمێک دێت تەسیرت تێکا، مەوجێک تێت زۆر جار تەسیرەکە ئەگەر ئینسان لەگەڵ کۆمەڵی مسلمانانە بێ، ئەگەر ئینسان پرس و ڕاوێژی یەکتری نەکا لەوانەیە تیا بچێ. دووهەم، نەسەب لە لای خوای پەروەردگار هیچ وەزنێکی نییە لە مەوزوعی ئیمان و بەهشت و جەهنما، یعنی هیچ. ئەگەر کەسێک ئیماندار بێ با نەسەبەکەشی کوڕی پێغەمەریش نەبێ، خۆیان وەتەنی نەوەی پێغەمەرانیش نەبێ، هەر عشرەتێکە بێ، هەر قەومیەتێکە بێ، ڕەنگی پێستی ڕەش بێ، سوور بێ، سپی بێ، هەر شتێک بێ. ولەسەر ئەوە طبعا ئاەت و ئەحادیثمان زۆر زۆرە نەسەب ئەین نییە. ئەمجا گەر کوڕی پێغەمەریش بی، هەر کوڕی پێغەمەریش بی یا مامی پێغەمەر بی، سە کوڕی پێغەمەر نوح، ژنی پێغەمەر لوت و پێغەمەر نوح کوان مەسیریان؟ مامی پێغەمەری خوا صلی الله علیه وسلم کوان مەسیری؟ ئەبو لەهەب کوا؟ بەڵام بیلالی حەبەشی کابرایەکی ڕەشپێست و بێگانە و عەبد و لە کاتی خۆیان سیر کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم مژدەی بەهەشتی پێدا ئەفەرمێ دەنگی نەعلەکانتم لە پێشمەوە 20 لە ناوی بەهەشتە. تەماشاکە خۆشەویستەکانم زۆر گەورەیە. ئەوەی بە عەباسی مامەی نەوتووە، یعنی کوا بە عەباسی مامەی وتوێتی دەنگی نەعلەکانتم 20 یعنی شتێکی لەو شێوەی وتووەتە عەباس نەیوتووە، بەڵام بە بیلال وتوێتی. قەت گوناح بەکەم نەزانین، قەت گوناح بەکەم نەزانین و مصر نەبین لەسەری، چونکە گوناح بەڕاستی ئەگەر بیتێڵی ئیحاتەتەکە هێواش هێواش دەورتەدا، کاتێکە زانی مستحقی ئاگر جەهەنم ئەبی. یعنی ئەم بابەتە بابەتێکی زۆر گرنگە، ئەبێ ئینسانی مسلمان ئاگاداری بێ. بەڕاستی تاوان ئەبێ زوو ئینسان لێی پەشیمان بێتەوە. ئەمجا خوای تعالی فەرمی والذین آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون. ئەوانە ئەصحابی بەهەشتن مادام چیەکەن؟ ئیمانیان هەیە و عەمەلی صالحەکەن. تەواو، ئیتر نەیوتووە کوڕی کێی، خزمی کێی، بەنی ئیسرائیلی یا بەنی ئیسماعیلی، وانە هیچ. ئەوان ئەڵێن بەنی ئیسماعیل ئەبێ گشتی خزمەتکارێن، حەوت ڕۆژێ ما ئەخرێنە جەهەنەم و دوای ئەوە تر گشتی بەنی ئیسماعیلە. خوا پەناماندا. لە کۆتایی دەرسەکەمان ئەمڕۆ ئایەتی 83 خوای تعالی فەرمێ وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله. لەبیرتانە ئەو کاتێک کە پەیمان و بەڵێنی توندمان لە کوڕانی یعقوب یعنی بەنی ئیسرائیل وەرگرت کەوا جگە لە خوای پەروەردگار لا تعبدون إلا الله، جگە لە خوای پەروەردگار عیبادەت و پەرستش بۆ هیچ شتێکی تر نەکەن. لەبیرتانە یعنی خوای تعالی فەرمێ وإذ یعنی واذكر إذ، معناکەی وایە ئێمە لە ئەوڵە باسمان کردمان وإذ یعنی واذكر إذ یعنی بیخەرەوە یادیان ئەو کاتە. وبالوالدین إحسانا، و چاکە بکەن لەگەڵ ئەوەیە کە وتمان تەوحیدتان هەبێ، وتمانی چاکە بکەن لەگەڵ کیا؟ لەگەڵ دایک و باوکە، و لەگەڵ وذی القربى لەگەڵ خزمانە، والیەتاما لەگەڵ بێباوکانە، والمساکین لەگەڵ هەژارانە. یعنی ئەمە زۆر گرنگە بەڕێزان، زۆر گرنگە. لەیرە خوای تەعالا هەموو جارێ لە قورئانە جەخت دەکات و لە دوای شەریک قەراردان یەکسەر باسی دایک و باوکاکە، لەگەڵ باسی دایک و باوک باسی خزم و دۆستەکە، لەگەڵ ئەوانە باسی بێباوکانەکە. یعنی خوای تعالی هەنێ جارێک خەڵکانێکەی لەم کوردستانە سوپاس بۆ خوای پەروەردگار خەم و خەفەتیان بێ باوکانە و هەژارانە و زۆر ئەحان لە خەفەتی ئەمانە. ئەمیش دانیشتووە و قسەی زلەکا، دانیشتووە قسەی زلەکا و تەعن لەوانە ئەدە. کەی یەکسانە کەسێ هەموو عومری لە خزمەتی بێ باوکان و هەژاران و ئەمانەیان سەرف کردە لەگەڵ کەسێکا دانیشتووە لەسەر سفرەی سوڵتان وەر خەریکی جوانکردنی بۆیاخکردنی ناشرینەکانی سوڵتانە. کەی ئەم دوانە وەکو یەکوان؟ کەی ئەم دوانە وەکو یەکوان؟ هەر قسەی زل. موحد بی چونی بۆ خوا قرار نەدەی خۆش یا غەرقە لە ناو شیرکا و دوورە لە تەوحیدەوە. کەی ئەم دوانە وەکو یەکوان؟ ئەو کەسە بە عەمەلی هیچ چاکەیەکی نەبێ دوای تەوحیدەکەی، دوای ئەوەی کەوا لا اله الا اللە کردبێ، هیچ چاکەیەکی نەبێ ئەگەر یەک قومێ ئاوی دابێتە مناڵێک زۆر لەوە گەورەترە دابێتێ سەگێ، وانییە؟ خوای تعالی لە هەموو گوناحەکانی خۆشە بێ ویخاتە باش و سوپاسیشی بکە. وانییە ئەگەر یەک قومێ ئاوت گەیاندبێتە مناڵێکی غەزە بەستە ئیتر، وانییە؟ بۆ قیامەت بۆ هەتا هەتاییە بەستە. من تەوحید لەوە نابینم بەس قسەی زل بێ، چونکە من قسە منافقەکانی زمانی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم عبدالله کوڕی ئوبەی وإذا رأيتهم تعجبك أجسامهم وإن يقولوا تسمع لقولهم، بەڵام قەباغە و بەس شکڵە كأنهم خشب مسندة. خۆ هەموو کەسێک دەتوانێت بێژە من تەوحید و شو وانە ئەوەندە منافق و کەس دوای ئەوە خوا فەزحانی کرد دروست بوون گەورەترین خەتیب بوون کاتێ باسی تەوحید جوانەکە باس بەس لێ خوای تعالی دوای ماوەیە کەشفانی سێران استخباراتی حکومەت. ئەوە ئەبوو قعقاعێکتان لەبیر نایە؟ هێشتان لەبیر تێ ئەبوو قعقاع و خولەوانیان برایانە هەر ئاگا هەر لە ماڵ ئێمەیە لەوە چێ چەند جار وتارەکانیان لێدابێ لە ماڵ ئێمە لەوەدا دەرکەوت ئەبوو قعقاع چییە و هەر خۆشیان کوشتیان. هەر مخابراتی سووری خۆی کوشتی، مخابراتی حافظ ئەسد. خۆ قسەی بکردایە ئەبوو قعقاع تۆ لەیرە لەرزت لێ ئەهات، هەر دەستی کردایەتە وتار یەکسەر تۆ نەتەتوانی خۆت بگری. نازانم هەمووتان گوێتان لە ئەبوو قعقاع بووە کاتێ قسەی کردووە، کاتێ وتاریەدا؟ نەک بەلیغ، یعنی نەک بەلیغێکی ئاسایی، کەسێکی ئاسایی نەبوو. کەوابوو قسەی زل بە تەنیا حەساو نییە. چەنی یەک تۆ لە خزمەتی مسلمانانای، چەنی ئەو ئەوەت هەیە ئەیخەیتە، یعنی ئەیخەیتە بەرهەم، یعنی خەڵکێک دروست ئەەکەی خزمەتی ئیسلام و مسلمانان بکە. ئەوە زۆر زۆر گرنگە بەڕێزان. ئەمجا خوای تعالی فەرمێ، طبعا ئەمە پەیمانە هەمووی لە بەنی ئیسرائیل وەرگیراوە، وقولوا للناس حسنا. لەگەڵ ئەوەیە ئەمە طبعا بەرامبەر بە خەڵکانی خوای تعالی لە سەرەتاوە ئەفەرمێ دایک و باوک، تەوحید لەگەڵ خوا، دوایەوە چاکە لەگەڵ دایک و باوک، ئەمجا لەگەڵ خزم و دۆست، ئەمجا لەگەڵ بێباوکان، ئەمجا لەگەڵ هەژاران. ئەمە بە شێوەیەکی خاص، ئەمجا بە شێوەیەکی عام وقولوا للناس حسنا، لەگەڵ خەڵکیە بەگشتی بە قسە و گفتارەکانتان جوان و شیرین بێ. وأقیموا الصلاة، و بە جوانی نوێژەکانتان ئەنجام بدەن. عەمەلە، عەمەل ئیسلام. ئیسلام بەس تەنها قسە نییە، عەمەلە بەڕێزان، عەمەلە. ئیحسان لەگەڵ دایک و باوکە. ئەو پیاوە عمری تەواو کرد لە خزمەتی خوشکێکی کەم ئەندامیە، هەموو عمری تەواو کردە بۆ بکەم یێزانین چەند جار لەوە چ دەیەها دەرسی فەوتا بێ بەس لەبەر خاطر ئەوەی کە خزمەتی ئەو خوشکەیەکە وە کەمە. والله ئەوە تەوحید نەبێت تەوحید چییە؟ یعنی تۆ قەناعەتت وابێ کە ئەمە پێویستە لەسەر شانی تۆ بینەکە. ها خۆ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بە عومەری کوڕی خەتاب و بە ئەصحابە و جەمعی ئەصحابە ئەفەرمێ ئەگەر وەیسی قەڕەنی هات، یعنی دوای وەصفەکانی کە ئەیکا، یعنی مهم قصدی وەیسی قەڕەنیە، داوای دوعای خێری لێ بکەن، با داوا بکە لە خوا استغفارتان بۆ بکە. بە صحابە ئەفەرمێ داوا بکەن ئەو استغفارتان بۆ بکات، چونکە دوعای لای خوای تعالی وەرگیراوە. لەبەر چی؟ لەبەر ئەم پیاوە هەموو ژیانی دوای تەوحید و دوای شایەتمان هەموو ژیانی تەرخان کردو بۆ خزمەتی دایکی. ما شاء الله. یعنی لەبەر خاتر دایکی پلەی دابەزی، بەڵام لە لای خوا پلەی بەرزۆ بووە. پلەی دنیای ظاهر سەحابە نییە، بەڵام سەیفە پلەی چەند گەورەیە سەحابە بێ داوای دوعای خێری لێ. براینە عەمەل کابرا ئەڵێ وەڵا کاکە. هەر کەسێ نوێژ نەکە ئاسایە قەیچێکە یعنی ئێخۆتە خوای تعالی فەرمی ئەمانە ئەمە منهجە خوای تعالی طبعا چۆن بۆ لە بەنی ئیسرائیل ئەم وعدانە طبعا ئەو وعدانە بۆ ئێمەیشە ئەم عهد و پەیمانە بۆ ئێمەشە هەمان شتە هەمان شتە دووبارە بێتەوە. وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة. نوێژەکانتان بە جوانی ئەنجام بدەن، زەکاتی ماڵەکانیشتان بدەن. ثم توليتم، بەڵام ئێوە کەچی لە جیاتی گوێڕایەڵی خوای پەروەردگار چیتان کرد؟ دوای ئەم عەهد و پەیمانەیش کە خوای تەعالا لێتانی وەرگرت، ئێوە هەر پشتان هەڵکرد. إلا قليلا، تەنها کەمێکتان نەبێت پشتان هەڵکرد، تەنها کەمێکتان نەبێت. بالفعل یعنی کەمێکیان ماوە لەگەڵ موسا عەلەیهی السلام، کەمێکیان ماوە لەگەڵ عیسا عەلەیهی السلام، هەر ئاوا یعنی بە هەموو پێغەمبەرانی بەنی ئیسرائیل، و کەمێکیشیان ئیمانیان بە پێغەمبەری خوا هاورد صلی الله علیه وسلم. وأنتم معرضون، لە کاتێکا زۆربەی بەنی ئیسرائیل لوت ئەکا، ڕووەرە شەرخێنێ، پشت ئەکا لە بەرنامەی خوای پەروەردگار. داواکارم خوای تەعالا بخاتە ناوە جوانەکانی خۆی، ئیسلاحمان بکا، دامەزراومان بکە لەسەر دیندارەتی، لەسەر ئیسلامەتی.